في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة الرحمن الرحيم. الحمد لله ثم الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم افتح لنا باب رحمتك وألحقنا بالصالحين. گەیشتنە سەر جۆری سێزدەم لەو 13 جۆرێک کە باسمان کرد، ئەفعال الشک والیقین، کە لە دەرسی ڕابردوو باسی ئەفعالی چمان کرد؟ ئەفعالی ذم والمدح. ئەفعالی ذم والمدح گوتمان چی پێویستە؟ باشە، باسمان کرد اسمێکی جنسی پێویستە کە ئەلف لامی معرف بی ئەلف لام، باسمان کرد بە دوور درێژی. دێینە سەر ئەفعال شەکی والیەقین کە تەمەشا دەکەین ئەوانە. ئەگەر بێت و پێش ئەوەی بچینە سەرەوەی، پێویستە تەقسیمێک لە بۆ فعل بکەین. ئایا فعل دەکرێتە چەند زۆر؟ لەسەر چ بنچینەیەک؟ لەسەر بنچینەی ئەوەی ئایا کاتێک پێویستی بە مەفعول به و کاتێک پێویستی بە مەفعول به نییە. ئەگەر بێت و فعل پێویستی بە مەفعول به بوو، کەواتە فعلێکی چیە؟ تەعەدای کردیە لە چێ؟ لە فاعل چویتە سەر چ؟ چویتە لای، چویتەوە سەر مەفعول بهیش، مەفعول بهەکەی مەنسوب کردیە. کەواتە هەم فاعلیشی مەرفوع کردیە، هەم مەفعول بهەکەیش چ لێ کردیە؟ مەنسوب کردیە. ئەو جۆرە پێی دەوترێ فعلی متعدی. چەند جۆرە فعلی متعدیمان هەیە؟ ئەویش دەکرێتە سێ جۆر. هەندێ جۆرمان هەیە پێویستی بە یەک مەفعول بهیە، هەندێ جۆرمان هەیە پێویستی بە دوو مەفعول بهیە، هەندێ جۆرمان هەیە پێویستی بە سێ مەفعول بهیە. هەمووشیان پێی دەوترێ مەفعول چ؟ فعل متعدی. کەواتە فعل متعدی ئەو فعلەیە کە پێویستی بە مەفعول بهیە. ئەنجا سێ جۆری هەیە: مەفعولێک، دوو مەفعول، سێ مەفعول. ئایا پێچەوانەکەی چیە؟ فعلی لازم، یەعنی تەنها ئیکتیفا دەکە بە چ؟ فعلی فعل دێ لە پاش ئیکتیفا دەکە بە فاعل، پێویستی بە چ نیە؟ پێویستی بە مەفعول به نیە. باسمان کرد لە هەندێ حالەت فعلی لازم دەکرێتە متعدی، کە ئاوا چیە؟ لە صەرفی باستا خوێندیتە لەسەر وەزنی ئەفعەلەی بکەی، یان بە واسطەی چ؟ بە واسطەی حەرف جەڕەکان دەکرێتە چ؟ دەکرێتە فعلێکی متعدی. باش. ئەوەکەی ئێستا ئمە باس دەکەین، ئەوەکەی ئمە باس دەکەین ئەو جۆرە فعلانەنە کە پێویستیان لە یەک مەفعول به زیاترە، پێویستە بە چەندە؟ دوو مەفعول به. ئەوانە پێیان دەوترێت چ؟ ئەفعال الشک والیقین والرجحان. سێ جۆرمان هەیە: ئەفعالی شەک، یەقین لەگەڵ ڕوجحان. باشە، ئەگەر بێتو جیاوازیەک لە بەینیوانە بکەین، ئەفعالی یەقین ئەو فعلانە بەکاردەهێندرێ کاتێک تۆ وا بڕیار دەدەی کە شتێک بەو شێوەیە بەڵگەیەشت هەیە. چتەیە؟ بەڵگەیەک هەیە. بەڵگەکەش چیە؟ بەڵگەیەکەش سەتاسەدە کە ئەو شتە چیە؟ بەو شێوەیە. کەواتە تو چت هەیە؟ یەقینت هەیە. لەو کاتێ چی بەکاردەینی؟ عەلیمەی لۆ بەکاردەینی؟ رأیت بەکاردەینی، وجدەی بەکاردەینی. ئەوانە بەر چی؟ لەبەر ئەوە تو یەقینت هەیە ئەو شتە چیە؟ بەو شێوە. بەڵام یەقین بوون بە شتێک پێویستی بە چیە؟ یەقین بوون بە شتێک کە تو بڕوات وایە ئەو شتە بەو شێوەیە، کەواتە چت هەیە؟ بەڵگەیەکت هەیە. ئینجا بەڵگەکە کە بەڵگەیەکی لەوانەیە عەقلی بی، لەوانەیە بەڵگەیەکی بی، بەڵگەیەکی بەرجەستەکراو بی. ئەگەر بێت و بەو شێوەی بوو ئەوە پێی دەنێ ئەفعال، لەو کاتی ئەو فعلانە دەبی پێویستە بەکار بێنی. بەڵام ئەگەر بێت و گومانت هەبوو کە شتێک بەو شێوە بەڵام هیچ بەڵگەت نەبوو، تەنها هەستکردنێکە، تەنها وا تەسەوڕ دەکەی ئەو شتە بەو شێوەیە، لەو کاتەی پێی دەوترێ چ جۆرە فعلێک بەکار دێنی؟ ئەفعالی شەک بەکار دێنی کە چیە؟ کە بەڵگەت نیە بەڵام هەستکردنێکت هەیە، گومانێکت هەیە، گومانەکە بەڵام چیە؟ بەڵگەت نیە. لەو کاتەی چیە؟ لەوانە کەواتە لێرە توستەیە نەگەیشتیە چ؟ نەگەیشتیە یەقین، کە یەقینیش نەبوو یەعنی چ؟ شەکێکت هەیە، شەکت هەیە ئەو شتە بەو شێوە، بەڵام لەوانەشە چی ئەو قسەی تو چ نەبی، ئەو تەسەوڕی تەسەوڕەی تو کە تو لێک دەدەوێ یان ئەو هەستەی تو کە بەو شێوەی بی ڕاست نەبی، ڕاست نەبی. ئەوەکەی دیمان هەیە پێ دێن ڕوجحان، لە بەینی چیە؟ لە بەینی یەقین و شەکە. لە بەینی یەقین و شەکە. کەسەکە وا گومان دەبا، بەڵام لەگەر گومانەکەی چی هەیە؟ بەڵگەیەکی هەیە. بەڵام شەرت ئەو بەڵگەیە بەڵگەیەکی سەتاسەتی نییە. لە یەقین چت هەیە؟ بەڵگەیەکی تەواوت هەیە. بەڵام لە شەک هیچ بەڵگەت نییە، بەڵام لە ڕوجحانەکە چی هەیە؟ بەڵگەت هەیە، بەڵام بەڵگەکە لەوانە چ بی؟ 100% نەبی. بەڵگەیەکی چییە؟ 100% نەبی. ئێستا دێینە سەری یەکەمیان وهي وتسمى بالأفعال قلوب، هەموویان پێیان دەوترێت چ ئەوانە؟ ئەفعالی چنە؟ ئەفعالی قلوب. ئەفعالی چ؟ قلوب. یعنی کەواتە دڵ فعلی هەیە؟ هەر دڵ فعلی هەیە؟ وەکو چی؟ با بچینە بابەتی عەقیدەی. دەرێ الإیمان قول وعمل. ئیمان چییە؟ قول وعمل. باشە قول بالقلب وقول باللسان عمل بالقلب وعمل بالجوارح. باشە عەمەلی قەلبی وەکو چی؟ باشە وەنیە؟ ئەوانە هەمووی تەوەکول ئەوانە هەمووی چیە؟ عەمەلن. باش دێنەوە سەر چی؟ دێنەوە سەر نەحوەکەی. ئەفعالی قلوب یعنی ئەو شتانەی ئەو تەسەوڕکردنانەی ئەو لێکدانەوانەی ئەو زانینانەی تۆ زانینێکە بە چێ؟ بە عەقڵە لەناو چیە؟ بە دڵە. لێکدانەوەیەکی دڵیە و لێکدانەوەیەکی عەقڵیە. لێکدانەوەیەکی چیە؟ بۆ نموونە دەی رأیت رأیت الله رأیت الله حقا رأیت الله حقا خوای گەورە دیتیە یان یان ئەو دیتنە دیتنەیەکی یەقینیە لەلای تو کە خوای گەورە چیە؟ دروستە. خوای گەورە ڕەوایەتی هەیە. کەواتە ئایا دیتنێکی بە چاوە یان دیتنێکی هەست دیتنێکی چیە بە قەلبە؟ دیتنێکی چیە؟ قەلبیە، دیتنێکی قەلبیە. ئەوانە لەو کاتە گەر بێت و دیتنەکان، هەستکردنەکان، گومانەکان، هەروە زانینەکان بە قەلب بوو، ئەوە پێی دەوترێ چ؟ افعال قلوب. لەو کاتە پێویستی بە چیە؟ پێویستی بە دوو مفعول به یە. دێینە سەر کتێبەکە چ نووسرایە؟ النوع الثالث عشر. نا لە شەکی دەست پێ بکە. ئەفعال الشەکی یەکەمیان دێنە سەر ئەفعال الشەک کەوانە گۆتمان وهی سبعة خۆی زیاترن بەڵام لێرە لە عوامل جورجانی تەنها باسی چەندی کردیە باسی حەفتی کردیە مش تەنها باسی ئەو حەفتەی دەکەین ئیکتیفا بەو حەفتەی دەکەین بەڵێ فەرموو. الأول ظننت. الأول ظننت یەکەم شت دێینە سەرێ باسی دەکەین ظنە ظنە وا گومان دەبەم وا گومان دەبەم گومان کردن بە شتێک کەواتە بەڵگەت نییە بەڵام وا گومان دەبەم ئەو شتە چییە بەو شێوەی بی بەو شێوەی بی بەڵێ وەکوو نموونەکە چییە؟ ظننت زيدا كريما. ظننت زيدا كريما زەیدت نەدیتە خێر بکا. بەڵام وا گومان دەبەی زەی ئەو زەیدەیەم دەیناسم کە کەسێکی چیە؟ کەسێکی کەریمە، دەستکراوەیە، خێرخوازە، بەڵام چیە؟ نەیدیتە بەخۆی، نا بەخۆی نەیدیتە، بەڵام لەوانەیە چی بی؟ لۆی باس کرابی، کەواتە لێرە چی ئێستاکە زانینێکی چیە دڵی لە بۆ دروست بە، دیتنێکی دڵی لە بۆ دروست بە، ئەو دیتنە دڵەکە یەقینە لەکنەوی کە زەید کەسێکی چیە؟ کەسێکی کەریمە کەسێکی کە کەریمە گومانە منەکەم ئێستا تێکەرم کردم سای ظننت بە گومان دەبەم کە زەید چیە کەسێکی کەریمە بەڵام هیچ بەڵگەیەکم نییە کەس لە بۆمی باس نەکردە بەڵام ئەگەر بێت و رأیت زەیدەن کەریمەن ئەگەر بێت و ڕەئای لە بۆ بەکاربینی ئەوە یەعنی چ؟ یەقینە. بەڵام لێرە چیە؟ ظننت زیدا کریما یەعنی وا گومان دەبەم کە نە بە خۆم دیتیە زەید خێرخواز بیم نە کەسیش پێی گۆتیمە بەڵام وا گومان دەبەم تەمەشای دەکەمی هەستم بەرامبەر ئەو کەسەی چیە کەسێکی چیە؟ کەسێکی خێرخوازە. بەڵگەت هەیە؟ نەخێر. تەنها چیە؟ گومانێکە. کەواتە شەکە یان یەقینە؟ شەکە. بەخۆی ماضیە بەخۆی ماضیە بەخۆی ما ظننت زيدا كريما ما باسی دەکەین گومانێکە لە مازیت بردیە بالضبط لە گومانێکە چیە وام دانا وام دانابوو کە زەید چیە کەریمە کەریمە ئەگەر بێت و ئیعرابی کەین ئەگەر بێت و ئیعرابی کەین کەواتە ظن چیە؟ فعل من افعال القلوب باشە جۆرەکەی چیە؟ شەکە چ جۆرە فعلێکە؟ ماضیە. باشە چی پێوە نووسرا؟ تای فاعل کەواتە مەبنی لەسەر سکون کەواتە هاکە دەبتە چێ؟ ضمیرێکی متصلە مبنیە فی محل رفع دەبتە فاعل. زەیدەن دەبتە چێ؟ تەواوە مفعول به یەکەمە. قا چیە؟ قائمەنە لەلایەن گۆ چیە؟ کەریمان کەریمان مفعول به الثاني کەریمان بەڵێ. نا شەکەر شەکە. ئینی چێ؟ گومانم دەبرد بەڵام ئینی ظننت وا گومانم دەبرد کە ملاق حساب ئینەی لە پێشە ئینەکە لە بۆ چیە؟ لە بۆ تەئکیدە ئا یعنی سێ گومانە هو بەڵام گومانەکەی خۆم یەقین بوو لۆ لەبەر ئەوەی چیە؟ تەسەوڕێکی هەبوو بەڵام لە گومانەکەی خۆی چیە؟ بە ئینەکە بوویتە چێ؟ تەئکیدی کردووە ظەنەکە لێرە تو دەری مامۆستا ظەنە بەکاری نایە ظەنەکە هەر ظەنەیە گومانی بردیە بەڵام لە گومانەکەی خۆی چیە؟ یەقینە و بە واسطەی چ دەزانی؟ ئینی ظەنەنت بە تەئکید ئەو گومانەی دەمبرد کە خوای گەورە زنینم دەکاتەوە گومانەکە لە گومانەکەی خۆم هیچ گومانم نەبوو ئەوەی لێ دێ یعنی کەواتە چی لێ هات؟ ئینەکە بە واسطەی ئینەکە ظەنەکە چی لێ هات؟ لە گومانی بردیە بەڵام گومانێکی چ بووە؟ کە تەئکید بووە لەو گومانەی کە هەیتی بەڵام هەر گومانیشە لە ڕووی ظەنەکار شوێنی خۆیتی بەڵام بە واسطەی ئینەکەی دەبتە چ؟ بە واسطەکەی تەئکیدە. باشە زەیدەن دەبتە مەفعولی یەکەم گۆتمان کەریمەن دەبتە مەفعولی دووەم تەواوی کە. وإذا كان بمعنى اتهمت لم يقتض المفعول الثاني. ئەگەر بە مانای اتهمت یەعنی تاوانم دا پاڵ کەسەکەی ئەوە لەو کاتە پێویستی بە چی هەیە؟ تەنها پێویستی اتهمت زیدا فعل و فاعل و مفعول به مفعول به دووەمی دەوێ؟ نەخێر ناوێ لەبەر چێ؟ اتهمت زیدا دەرێ ظننت زیدا کە ئەوەندە هات یعنی چێ؟ یعنی تهمەم دا پاڵی تهمەم دا پاڵ زەینی ظننت یعنی اتهمت زەیدا لەو کاتەی بە مانای چ دێ؟ بە مانای اتهمت کەواتە پێویستی بە یەک مفعول به یە. بەڵێ تەواوی کە. حسب. وحسب نحو حسبت زیدا کریما. باشە لە دوای وا سەرژمێری دەکەم یعنی ئێستا کە چەندەها کەس کەریمە چەندەها کەس کەریم بوو وا سەرژمێریش دەکەم کە زەیدیش چیە یەکەکە لەو چێ لەو سەخیانە وا سەرژمێری دەکەم سەرژمێری کردنەکە لەسەر چ ئەساسێکە تەنها ئەساسەکەی چیە هەست کردنە وا گومان دەبا یعنی کەواتە بەڵگەی هەیە هیچ بەڵگەیەکی نییە بۆیە چیە شکی تێدایە دەرێ حەسیبت زەیدەن کەریمان، وا سەرژمێری دەکەم، وا دادەنێم کە زەید کەسێکی کەریم بوو. کەریم بوو. یانی کەواتە ئێستا چی هەیە؟ هەستکردنە، نەک لەسەر ئەساسی چ هەبی، لەسەر ئەساسی بەڵگەیەک هەبی. ئەگەر بێت و ئیعرابی کەی. حسب فعل من أفعال القلوب شك فعل ماضية فاعلة ضمير متصل متصل يعني سه يعني بيو نوسا باش فاعلة ايه زيدا دبتسي مفعول به الأول. دوای مفعول به ثاني. ئەوە بەو شێوەیە ئیعرابی دەکەین. دوای تەواوکە. خلت ونیا؟ نحو خلت زيدا عاقلا. خلت يعني چه؟ لە چ هاتیە؟ تەخەیول. تەخەیول کردن. باشە تەخەیول بە کوردی چی پێ دەوترێ؟ چ؟ نا گومان ظنە خەیاڵ کردن خەیاڵ خەیاڵ کردن چیە تەنها خەیاڵ دەکەی ئەو شتە بەو شێوەیە خەیاڵ دەکەی ئەو شتە بەو شێوەیە ئێستا کە بینی ظنە حەسیبە لەگەر خیل خیلتو چیانیان شەکی لە هەمان زیاترە ظنە گومانە گومانەکە گومانێکی عەقڵی و قەلبیە بەڕا خیل تو یەعنی چێ خەیاڵ دەبەی دەچێ بابەتی چێ بابەتی خەیاڵ کردن کەواتە خەیاڵ کردن شەکی زیاترە یان گومان؟ خاڵکردنی چیە؟ شەکی تێدا زیاترە زیاترە حەسیبەش لە بەینی چیە؟ لە بەینی هۆردووکانە یانی ئێستاکە زیاترەوە کە شەکی تێدایە چیە؟ خیلتو لە دوایە حەسیبتو لە دوایە ظننتو باشە باش نمونەکە چیە؟ خیلتو وا تەخەیولم کرد کە زەید کەسێکی چیە؟ عاقڵ بوو. عاقڵ بوو. یانی تەخەیولەکەی لەسەر چ بووە؟ لەسەر ئەساسی چ نەبووە؟ لەسەر ئەساسی زانین و هەروە لەسەر ئەساسی بەڵگە نەبووە. تەنها لێکدانەوەی تەسەوڕکردنێکی چیە؟ خەیاڵی بووە. تەسەوڕکردنێکی خەیاڵی بووە، هیچ بەڵگەیەکی تێدا نییە. بە هەمان شێوە خیلتو فعل و فاعلە، زەیدەن دەبتە مەفعول به دووەم، یەکەم، لە دواشەوە چیە؟ عاقلنیش دەبتە مەفعول به دووەم. ئەوە کەواتە ئەوانە پێیان دەوترێت چ؟ افعال الشک ظن ونیە لەگەر حەسیبە و لەگەر خیلتو. باشە. چۆن ئەو ضمیرەی لە فاعلی جودا بکەین؟ هەندە جار تائی فاعل دێتن لەگەڵ ضمیرە چۆن جودای بکەین؟ ضمیری چ؟ ئێستا ظن حەسیب خیلتو تاکە ضمیرە وەنیە؟ ئێ ضمیرە. چۆن هەندە جاران دەبتە فاعل؟ ئێ فاعلە بەردەوام فاعلە ئەوە بەردەوام فاعلە. ئەگەر بێت. نادرێ والتاء فاعل لەبەر ئەوەی مەبنیە شتی مەبنی دەبێت تا ضمیر متصل مبنی فی محل رفع دەبتە فاعل هەموو ضمایرەکان چنە مەبنینە ناتوانین برێ تا فاعل مرفوع ئیعراب کردنەکەی بە شێوەی غەڵەتە ڕاستە فاعلە و مەرفوعیشە بەڵام فی محل فاعلە و مەرفوعە بەڵام لە ئەسڵدا چیە مەبنیە مەبنی لەسەر چیە مەبنی لەسەر ضەمەیە و بەردەوام زۆر دەین مەبنی تەنها تاعەکە دێ تو تو نیە ئەگەر بێت و لە بۆ چی بی ظنن تو لە بۆ کێ بی کە لە بۆ خۆت متکلم کە قسەی دەکەی باش. بەڵێ گەیشتنە چێ؟ عەلیمت. ئێستا دێینە سەر ئەفعال الیقین ئەویش بە تەرتیب لە چێ دەست پێ دەکەین کەواتە ئەو لە هەموویان بەهێزترە. باشە فەرموو. عەلیمت زەیدا فاضلا. باشە عەلیمت زەیدا فاضلا عەلیمە چیە؟ دنیایی تەواوە، کە دنیایی تەواوە ئەتوو زانیت پێت ڕاگەیەندرایە بە بەڵگەوە کە زەید چیە؟ کەسێکی چیە؟ عالما بۆ نمونە کە کەسێکی چیە؟ عالمە یان کەسێکی فاضلە کەسێکی چیە؟ بەڕێزە کەسێکی بەڕێز بە یەقینی ئەتوو چیە؟ ئەو شتەی دەزانی. پێت ڕاگەیاندرایە و لە بۆیان باس کردی و کە بوویتە یەقین هیچ گومانی تێدا نیە بۆیە عەلیمت و لێرە دەلالەتی ئەفعالی چیە ئەفعالی یەقینە بەڵام بە هەمان شێوە کە پێویستی بە چەندە پێویستی بە دوو مەفعول بهیە عەلیمت فعل و فاعلە لە پاشەوەی زەیدەن مەفعول به یەکەمە و ئەگەر بێت و برێن فاضیلەن دەبتە مەفعول به دووەم. تەواوی کە. وإذا كان وإذا كان بمعنى عرفت زۆر جارێ عەلیمە لەگای عرفت ئەو دوانە ئەگەر بێت و بە معنی عرفت یان ناسیم عرفت زەیدەن زەیدم چی ناسی کەواتە لێرە چیە ئەگەر بێت و عەلیمە بمعنى عەریفە لەو کاتەی پێویستە پێویستی بە مەفعول به دووەم نییە دەی ئەگەر بێت و لەو کاتەی ئەگەر بێت و عەلیمە هات لە شوێنێ پێویستی بە یەک مەفعول به بوو کەواتە چیە تەویلەکەی چیە بە مانای چی لێ دێتەوە بە مانای عەریفە بمانای چی ناسیم باش لێرە یەک مەفعول به پێویستە بەڵام لەوەکەی دی علمت زەیدەن فاضلا ئەو پێویستی بە دوو مفعول به یە. باش بەڵێ کاکە دوای وێ فەرموو. دێینە سەر ڕەئا ڕەئا ئەڕا ئەوانە هەموو یەک شتن بەڵام لێ ڕەئامان باس کرد یا ڕەئا پێویستی بە دوو مفعول به یە بە هەمان شێ دوو دیتن هەیە دیتنێکی ئەبصرت بە مانای دیتم بینینێکی چ؟ قەلبی. ئەگەر بێت و بینینی قەلبی بوو پێویستی بە دوو مەفعول به یە. ئەگەر بێت و بینینی چاوی بوو پێویستی بە چەند یە؟ رأیت زیدا. رأیت زیدا یکتب الدرس. کەواتە رأیت زیدا یکتب الدرس چیە؟ رأیت زیدا. رأى فعل فاعل مفعول به یە. باشە چۆنم دیت کە بەو شێ بۆ حالەم دیت کە زەید دەرسی دەخوێند. کەواتە ئێستاکە. ڕەئا پێویستی بە چە مەفعولیە لێرە؟ دەرێم دیتم. زۆرە دیتنێکە، دیتنی چیە؟ دەرێ چونکە حالەکەم ڕۆن کردوە، یەکتوب الدرس، زەیدم دیت، یان تەنها دەرێم ڕەئیت زەیدەن. رأیت زیدا تەواو دیتنیەکی چیە بەسەڕیە کەواتە پێویستی بەسە مفعول بیە یەک مفعول بی بەڵام ئەوەکەی نمونەکەی لێرە چیە رأیت ئەگەر بێت بۆ نمونە خۆ ئێستاکە بە هەمان شێوە کێشەیە و نمونەیە لەوانەیە ئێستا ئەم رأیت زیدا قائما لە پێش چاومە یعنی ابصرت زیدا وحال کونه قائما کاتی لێرە ئەگەر بێت و بە بەسەری لێک بدەینەوە قائمەنەکە دەیکەینە چێ؟ دەکەینە حال حالی زەید کاتێک ئەمن دیتیتم چیە قائم بوە بەڵام ئەگەر بێت و زەید باس دەکەن لێرەیە نەمدیتیە و بەڵام یەقینم هەیە ئێستا کە زەید چیە ڕاوەستایە کە کاتێک لێرە کەواتە چیە بۆچی دیتنێکی چێ لێکدانەوەیەکی دڵیە لە بۆ زەیدی کە زەید بەو شێوەیە ڕەئیت و زەیدەن باشە یەعنی چ؟ بە مانای دیتنێکی چاوی نیە بەڵکو چیە؟ دیتنێکی دڵیە. چۆن دەزانین ئەگەر بێت و رآ دوو مفعول به وەرگرت ئەوە دیتنەکە دیتنی چیە؟ دیتنی دڵە. ئەگەر بێت و یەک مفعول به ویست ئەوە بەصەریە. بەڵێ تەواوی کە. کاکە دەنگت نایە. یانی چ لەسەری لۆم بخوێنەوە؟ لا يحتاج إلى مفعول الثاني إذا كان بمعنى أبصرت مثل رأيت زيدا أو يعني أبصرت زيدا فعل فاعل مفعول به تەنها لەبەرئەوەی لۆ یەک مفعول به ویستیا چونکە لێرە رأيت بمعنى چێ؟ ڕەئیەکی چیە؟ بەصەڕیە بمعنی ابصرت. دوایی. استاذ وجدت نحو وجدت زیدا جوادا. بەڵێ وجدت زیدا جوادا دیتمەوە زەید کە چیە؟ وجدە بە مانای چیە؟ وجدتک وتم چیە ئەگەر بێت و بیدەینی وجدتک هەما ئەوانیش ئەفعالی یەقینە بەڵام دیتنەوەیەکی چیە دیتنەوەیەکی بێ گومانیە کە من زەیدم دیتەوە بەو شێوەی بوو دیتنەوەیە باس چاوش ناکە بەڵام باس دەکا ئەفعالی قلوبە یعنی بە دڵ ئەو کەسەم دیتەوە کە بەو شێوەیە بەو شێوەیە بەڵام لە هەمان کاتی چە بەڵگەم هەیە بەڵگەیە بەڵگەم هەیە وجدت زەیدەن چیە؟ جەوادەن کەسێکی چیە؟ چاکە خوازە باشە دیسان ئەویش چیە؟ پێویستی بە دوو مەفعول بهیە کەواتە چمان هەبوو؟ عەلیمە ڕەئا لەگەر چ؟ وەجەدە ئەوانە ئەفعالی چ بوون؟ ئەفعال الیقین پێویستە لەبەری بکەی ئەوە نیە بچی وەڵای کاکە سبەینێ بچی ئەو کتابەی تەمەشا نەکەی و لەبیر دەچوو ئێستا من ئەگەر بێتم مراجعەی نەکەمەوە لەبیرم چیت لەوانەیە ئێستا کە برێ مامۆستا وەرە چەند حەرف جەڕ هەیە گەر مراجعەی نەکەمەوە چیە لەوانەیە هەمووی چیە لەبیر بکەم لەبیر بکەم دەبی چیە دەبی مەزبوط مراجعەی بکەیەوە دوای وإذا كان بمعنى أصبت لم يقتض المفعول الثاني. کەواتە وجد بە مانای أصبت دێ أصاب منیە أصبت ئەوە لەو کاتەی تەنها پێویستی بە یەک مفعول به هەیە وەکو وجدت الضالة يعني أصبت الضالة لەو کاتەی فعل فاعل و مفعول به آخر شت با تەواوی بەڵێ آخر شت ئێستا دێینە سەر زعمە زەعمە نە ئەفعالی یەقینە نە ئەفعالی شەکە بەڵکو چیە لە بەینی هۆدووکانە لەوانەیە کەسەکە بەڵگەیەکی هەبی بەڵام ئەو بەڵگەیە بەڵگەیەکی چ نەبی بەهێز نیە و ناتگەیتە برێ دەتوانی مناقەشەی لەگەر بکەین بتوانی برێ کاکە ئەو بەڵگەیە بەڵگەیەکی هەڵەیە بەڵێ. رجحان. زعمت زيدا فاضيا. زعمت زيدا فاضيا وا زەعم دەبەم چونکە زەعم کردن زۆر جار تو درێ وا زەعم دەکەی و شتە بەو شێوەیە کابرا لە چ کاتێک پێی دەرێ زەعم دەکەی لەو کاتێک کە مناقەشەت دەکە و بەڵگەت لە بۆ دەنیتەوە یان نا لە حەقیقەتیشدا ئەو شتە چییە وە نییە بۆیە دەبتە چێ ظەنیەوە ظن لەو کاتەی بەڵگەی نەبی بەڵام لەوە چیە بەڵگەی هەیە بەڵام بەڵگەکەی چیە پوچە بەڵگەکەی پیس بۆیە خوای گەورە دەڵێ زعم الذین کفروا لێ زعمەی بەکاری نایە ظنیە لە پلەی ظن دەرچووینە. گەیشتنە چ سنوور کە عەقیدەیان دروست بووە کە ئەوانە چنە؟ ئەو بت و سەنەمانە چیە؟ دەیان پارێزەی لە شت شتێکیان لە بۆ دروست بووە بەڵگەیش لە بۆ دەینەوە دەێ کاکە باو باپیرمانەوە بەو شێوەی بووە. بۆ نمونە بەڵگەی لە بۆ خۆ دەینەوە حوجەیەک دەینەوە بۆ نمونە ئەو حوجانەی شەیتان کاتێک سوجدەی لە بۆ ئادەمی نابا حوجەی هەیە یان نا؟ بەڵگەی هەیە یان نا؟ بەڵگەکەی چیە؟ انا خیر منه خلقتنی وخلقته من طین. دێ قیاس دەکا قیاسەکە چیە؟ ئاگر باشترە یان قوڕ کاکە؟ کیانیان باشترە؟ باشە لە لای ئەوی وا تەسەور کردیە تەسەور کردنەکە ئەگەر بێت و قوڕ و ئاگر بەراورد کەی کیان باشترە دەنا لە لای ئاگر باشترە کەواتە دەبێ پێچەوانە بی کە کێ سوجدەی لە بۆ کێ ببا؟ ئادەم لە بۆ کێ ببا؟ لە بۆ ئاگری بە چونکە ئاگر بەهێزترە بەهێزترە بەڵام ئاگر ئەگەر بێت و زەوی زیاتر قازانجی چییە؟ زەوی دەبینی هەموو شتێکی لێ دروست دەبی هەتا ئاگریشی لێ دروست دەبی ئاگریش لێ دروست دەبی خۆراکی لێ دروست دەبی بەڵام ئاگر تەنها یەک شتە. باش مەبەستم چیە یانی بەڵگە هینانەوە زەعمی کرد ئیبلیس کە بەو شێوە بەڵام زەعمەکەی چ بوو هەڵەیە هەڵەیە بۆیە زعم الذین کفروا ان لن یبعثوا قل بلی وربی لتبعثن خوای گەورە جوابی دانەوە وا زەعم دەکەن و بەڵگەی دەین و مناقەشەی دەکەن و دێن چەندەها فەلسەفەی لەسەر دادەمەزرێن بنێ کاکە قیامەت نییە هەیە یان نا کاکە چەندەها فەیلەسوفمان هەیە کە بەڵگەش دەین تۆ لەسەرەوەی کە چییە زیندی بوونەوە نییە بەڵام ئەوە چییە لە زەنی چوویتە دەرێ چونکە بەڵگەی هەیە بەڵگەکانیشی چییە پوچەڵن بەڵام کە بەڵگەی هینا لە پلەی زەن چۆ دەرێ بۆ چ زەعم زەعم کردنەوە چی ئیرادەی لەگەردایە هەروەها دەبتە هەڵسوکەوت و هەروەها دەبتە چ بەڵگەشی لە بۆ دەین تۆ کەواتە لەو کاتەی چییە نە نە شەکە نە لە یەقینە کەواتە لە پلەی شەک چییە بەرزترە و بەرەو چێ دەچی زەعم دەچی بەرەو زەعم دەچی باش. وإذا كان بمعنى قلت لم يقتض المفعول الثاني نحو قوله تعالى زعم الذین كفروا أن لن يبعثوا. فاعلە کاتێک بۆ شێوەی باس دەکەی زعم الذین كفروا زعم الذین الذین چیە؟ اسم اشارە اسم اشارە جێگای اسمیە و حیساب کە زعم الكافرون أن لن يبعثوا یعنی ئێستاکە الذین یعنی اشارە لە بۆ چێ؟ لە بۆ الکافر الکافرون کەواتە کە الذین دەبتە چ؟ دەبتە فاعل لێرە کتابەکە دەرێ بەمانەی زعمە لی بمانە قالە. خۆی لە ئەسڵدا لە قورئان تەئویل کردنە لەو کاتەی دەکرێ ئەگەر بێت و نەتوانی مانا حەقیقیەکە چیە بەکار بێنی هیچ مەجال نەبوو بەڵام لێرە زۆر زۆر ئاساییە زۆر زۆر شتێکی ئاساییە زعم الذین کفروا ان لن یبعثوا ئایا کاتێک کافرەکان دەرێن ئێمە زیندی نابینەوە شەکیان هەیە یان زەعمیان هەیە ئەگەر شەک بی دەزانی زۆر بە ئاسانی دەتوانی بڕوایان پێ بینی. مناقەشەیان دەکەی بەڵام ئەوان نەخێر مناقەشەت دەکەنەوە مناقەشە دەکرێن مناقەشەیان کردیەوە کەواتە گومانیان نییە لە گومان چییە؟ لە گومان بەرزترە بەرەو چ چوە؟ بەرەو ڕوجحانی چوە یەقینیش نییە لەبەرئەوەی چ بەڵگەکانیان چییە؟ باتڵە ئەگەر گێت و یەقین با یەعنی ڕاست کەواتە زەعمە بۆیە ئەو بەڵام ئەگەر بێت و برێین کەسێک بە زەعمە بە مانای قالە زەعم انک حق یعنی یعنی قلت انک حق دەتوانی بۆ مانای لێک بدەی و چێش چێ دێنانی نەک زەعمم کردیا بە مانایم گۆتم ئەتوو چیە کەسێکی چیە کەسێکی ڕاستی کەسێکی ڕاستی تەواو وەبزانم خلاص بوو ئێستاکە لە دوایەوەی دەرسەکی دیش دەخوێنی وەبزانم تەواو دەبی تەنها عوامل جورجانی تەنها سەماعیەکەمان چیە هەمووی تەواو بوو. سەماعیەکە ئۆکەی جێ بە جێ ئێستا دێینە دەرسەشکەی ئیشاڵە باسی قیاسیەکەی دەکەین و کاویش کۆتایی پێ دێنین وصلی اللە علی محمد وعلی آله وصحبه اجمعین. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا.